هێزە سەربازیەکانی عراق دەستیان کردوێتەوە بە هێرشکردن بۆ کۆنتترۆلکردنەوەی دواممۆرگاکانی ڕێکخراوە تێرۆریستیەکەی دەوڵەتی ئیسلامی لە شاری مووسڵ. بەر لەم هێرشەشیان لەشکری عراق بەیاننامەی چاپکراوی بەسەر دانیشتوانی ئەو ناوچانەدا بڵاو کردوێتەوە، هەرچەندە ڕێکخراوەکانی پارێزگاری و داکۆچی لە مافەکانی مرۆڤ دەکەن، ترس و نیگەرانیان هەیە سەبارەت بە پارێزداوی خەڵکی سڤیل لە کاتێکدا دەیانەوێت خۆیان دەرباز بکەن. ئەم هێرشانەی عراقیەکانیش زیاتر بۆ سەر بەشە کۆنەکەی شاری مووسڵ و سێ ناوچەش لە کەناری ڕۆژاوای ڕووباری دیجلە.